زیاتر لە 3 ساڵ بەر لە ئێستا کابینەی نوێمی حکومەتی هەرێم لە ژێردروشمی چاکسازی بنەڕەتی دەستی بەکارەکانی کردو و بڕیار بوو چاکسازی سەرجەم سێکتەرە جیاوازەکان بگرێتەوە. لە دوای تێپەڕبوونی زیاتر لە 3 ساڵ بەسەر دروستبوونیدا تا ئێستاش ئەم کابینەیە لە ئاست خواست و داخوازیەکانی هاوڵاتیان نەبووە. هاوڵاتیەکیش دەڵێت ئەو چاکسازیەی بەرپرسان باسیان دەکرد تا ئێستا جێبەجێ نەکراوە. وەرە پێم برێ شتەکم لۆ برێ ئەتا چاکسازی وەڵا بەس زەحمەتکاری کرا بەس باری خەڵکیان ئەوە کردی. ئەرێ وەڵا تەماشا دەکەم خەڵکە بڕۆ خەڵکەکی زۆر وەزعی زۆر خراپە کاکە خەڵکەکی زۆر یعنی معقولەت لەو کوردستانی ئاوی بکڕی زۆر زار خەڵک ئاوی دەکڕی ئەدی نەفت بەو چلی هاوینی معقولە بە 270,000. سەرۆکی فراکسیۆنی گۆڕانیش لە پەرلەمانی کوردستان دەڵێت لە سەرەتای کابینەکە بەڵێنیاندا کە چاکسازی لە سەرجەم سێکتەرەکان بکرێت بەڵامەوەی ئێستا دەیبینین گەندەڵی لە ئاستێکی مەترسیداردایە و جگەلەوەی کە نەیانتوانیوە هەلی کار بۆ هاوڵاتیان بڕەخسێن و ژیانێکی شایستەیان بۆ دابین بکەن تا دێت دۆخی ژیانی چینە جیاوازەکانی کوردستان بەرەو خراپی دەچێت. گەندەڵی لە دۆخێکی زۆر خەتەرە. تەخشان و پەخشانکردنی زەوی و زەر لە هەموو پارێزگاکان، تاڵانکردنی ملک و ماڵی هاوڵاتیانی هەرێمی کوردستان، دەست بە سەراگرتنی ئەو ملکە نایابانەی کە مێژووی شارەکان ئەنووسێتەوە لە ئێستادا و داگیر ئەکرێ و بیناکانی ئەڕۆخێنرێت بۆ پرۆژە و بۆ گیرفان هەڵتەکاندنی هاوڵاتیان و هاونیشتیمانیان ئەمە چاکسازی نییە. پێچەوانەی قسەکانی سەرۆکی فراکسیۆنی گۆڕان، سەرۆکی فراکسیۆنی پارتی دەڵێت پرۆسەی چاکسازی هەنگاوی باشی ناوە و بۆتە بارگرانی لەسەر ئەو کەسانەی بەرژەوەندی شەخصی و حیزبیان هەیە. ئێمە پێمان وایە پرۆسەی چاکسازی باری خەڵک قۆرز ناکە، باری ئەوانە قۆرز دەکات کە تاوەکو ئێستا بەرژەوەندیان هەبووە لەوەی کە بۆیان ڕەخساوە بکرێت، بەڵام ئێستا بەربەست دروستکراین بۆ ئەوەی ئەو دەرفەتەی کە بۆیان دەڕەخسێتن دەرفەتێکی یەکسان بێ و لە هەمان کاتدا سیستەمی حکومڕانیەتی دارایی و کارگێڕی لە هەرێمی کوردستان سیستەمێکی ڕێک بێ و بکەوێتەوە سەر ئەم سکەی کە لە حکومڕانیەتدا ئێمە پێویستیمان پێی هەیە. لە سەرەتای دروستبوونی کابینەی نوێمی حکومەتی هەرێم، گۆڕان و پارتی لەسەر چەند خاڵێک ڕێککەوتن کە تا ئێستا تەنیا بەشێکی کەمیان جێبەجێکراون. گرنگترین ئەو خاڵانەش بە نیشتیمانیکردنی پەیوەندیەکانی نێوان عێراق و هەرێم و چارەسەرکردنی مادەی 140 و بە نیشتیمانیکردنی هێزەکانی پێشمەرگە و جیاکردنەوەی دەسەڵاتی یاسادانان و دادوەری و جێبەجێکردن و هەڵوەشاندنەوەی پاشەکەوتی موچەی فەرمانبەران بوو. عەبدولوها بەحمەد کێنێن، هەولێر.